زین احساس، حس، توان یا حوصله. مثلا bijvoorbeeld ik heb geen zin. زه احساس، توان یا حوصله نه لرم. iets niet willen doen. iets niet willen doen مطلب یو کار نه غواړي و کړې یا یو کار نه غواړو و کړو. مثلا ik heb geen zin om te werken. ik heb geen zin om te werken. زه احساس، توان یا طاقت نه لرم یا نه غواړم چې کار وکړم. والسلام.